سلاوتان لێبە بەڕێزان لەوانی پێشوودا ئێمە لێرەیە بووین ئەم کۆدی ئێشتەی بەڵەمان نووسی بوو ئێستا کە کۆدی جاڤاسکریپت ئەنووسین بە دەست پێ بکەین تاگێک هەیە بە ناوی هێت ئێمە ئەم تاگە ئەنووسین هێت باشە ئەم تاگە بۆ چییە ئێمە تاگەکانی ئەگەر CSS بێ یان جاڤاسکریپت بێ لێرەیە ئەنووسین کۆدی جاڤاسکریپتەکەش لەناو چی ئەنووسین لەناو ئەم تاگە کە پێی ئەوترێ تاگی سکریپت باشە ئەم تاگە بۆچی باشە سوودی چییە و بۆچی بەکارەهێنرێت لە HTML و CSS یعنی بڵێم ئەگەر HTML فایلە .html بۆ ئەوەی کە بزانێت ئەمە کۆدی جاڤاسکریپتە لێرەیان نووسراوە تۆ پێویستە لەناو تاگێکا بینووسی کە بە ناوی سکریپتە واتە ئەم برۆوزەرە گوگل کرۆمەکە ئەمە ئەخوێنێتەوە ئەمە ئەبینێت ئەزانێ هەر کۆدێ لەم نێوانەیە هەبێ ئەمە کۆدی جاڤاسکریپتە HTML نییە یان نووسینی ئاسایی نییە بۆیە حسابی جاڤاسکریپتی بۆ بکە و بیخوێنەرە و لێی تێبگە بۆ ئەوەیە یەکەم شتیش کە ئەمەیە پێتام شامە ئەمە شتێکی زۆر زۆر سادەیە بۆ نمونە ئەلێرت باشە هەڵاو پرۆگرامەر باشە ئەم جۆرە سیف یەکەم جەلێرە ئەمە ڕیلۆدەکەینەوە ئەبینی هەر ڕیلۆدم کردەوە یەکسەر ئەم شتە هاتەسەر شاشە ئەم شتە پێوترێ ئەلێرت یعنی ئاگادارکردنەوەیەکە ئەلێرتی پێوترێ نووسراوە چی This page says hello programmer hello programmerەکە ئەو نووسینەی منەکە لێرە نووسیمە ئەگەر ئۆکەی کەم لاچە وەگە سەرنجی شتێکی تر بن کە ئەمە ڕیلۆد دەکەمەوە ئەبینی نووسینەکەی باگراوندەکە دەرناچێەوەی کە نووسی بووم This is document باشە ئەوە دەرناچێت لێرە هەتا ئۆکەیەکە نەکەم ئەمەش مانای چییە؟ مانای ئەوەیە کاتی ئەم برۆوزەرە ئەم فایلە ئەخوێنێتەوە لەسەرەوەی خوێنێتەوە بۆ خوارەوە یەکەم جار ئەمە ئەبینێ ئەلێرتەکەەکە ئەوەستێ هەتا تۆ نەڵی ئۆکەی ناچێتە دەرەکانی تری خوارەوە باشە ئەمە شتێکی زۆر سادەی جاڤاسکریپت وەک ئەبینێن جاڤاسکریپت یەکسەر جووڵە و حەرەکە ئەدا بە پرۆگرامینێک بە وێب پەیجەکەت ئەمە ئەلێرت پرۆگرامین هەر بۆ ئەوە نییە کە نووسینێک یان ئەلێرتێ پیشان بین ئەمە هەموو جاڤاسکریپت نییە ئێستا کۆدێک تر ئەنووسین کە کێشەیەکمان بۆ چارەسەرەکات خودی پرۆگرامین بۆ ئەوەیە هاوکێشەیەکە بۆ هەلکە یان کێشەیەکە بۆ چارەسەرکات جام کێشەی ئێستا بۆ نمونە هاوکێشەیەکی بیرکارییە لێرە من ئەمەوێت ڕێگی دووجای شتێک بزانم چۆن ئەیزانین ئەم جۆرە نووسی ماس دۆت سکوێر ڕوت باشە اینجا کەوانەیەکە کەمەوە بۆ منە 555 دەنووسم کەوانەکە داخەمەوە من ئەمەوێت ئەنجامی ئەوە بزانم خەزنیەکەم ڕلۆدیەکەم ئەم ژمارە دوور و درێژە ئەبینی کۆمپیوتەر گوێی لەوە نییە کە ئەمە شتێکی ناخۆشە بۆ مرۆڤیان چی ئەو هەموو لە دوای فاریزەکە و ئەو هەموو ژماری تریشی هەبێ هەمووی بۆ نووسیوم گوێی لەوە نییە وەکە بینن ئەمە چییە ئەمە ئەنجامی ئەم ماث دۆت سکوێر ڕوتە ئەوەیە کەواتەمە ڕێگی دووجای هەر ژمارێک پێوە دەری بکەیت لە پرۆگرامینان لەوە جاڤاسکریپتە تۆ بەو جۆرە ئەی نووسی جا ئەمە نەک بۆ جاڤاسکریپت بۆ هەر پرۆگرامینێکی تر بێ ئەویش هاوکێشێکی فەنکشنێکی خۆی هەیە شتێکی وکو ئەمە وایە ئەنجامەکەت پێ ئەدات تاوکومی ئێستا کردمان ئەمە تەنها ئەلێرت بوو باشە ئەتوانین چەنەها ئەلێرت بە دوای یەکا دابنین بۆ نمونە من ئەتوانم بەو جۆرە ئەم جارە بۆ منە ئەڵێم سکوێر ڕووتی 25 ئەم جۆرە سەیڤ یەکەین ڕلۆد یەکەین ئەمە یەکەم جار ئەوی یەکەم ئەهێنێ بۆمان کە ئۆکەی یەکەم یەکسەر ئەلێرتی دووەم بۆ هێنێ کە ڕێگی دووجای 25 پێنجە ئۆکەی یەکەین و اینجا ئەنجامەکەمان هێت ئێستا شتێکی ترمان هەیە ئەنووسین دۆکۆمێنت دۆت ڕایت باشە توانەیەکەکەینەوە ئەمەکەینەوە کۆت اینجا ئەنووسین بۆ نمونە هەلۆ ئێڤریوان کۆتەکە داخین توانەکەش داخین و سەیڤ یەکەین اینجا ڕیلۆد یەکەین چی ڕوویە لێرە بەهۆی ئەمەی کە نووسیومانە دۆکۆمێنت دۆت ڕایت چیم بۆ ئەکا ئەم نووسینم بۆ ئەخاتە ناو HTMLەکەەوە بووم یعنی بەهۆی ئەم کۆماندەوە بەهۆی ئەم فەنکشنی پێ ئەوترێ
ئێمە لێرە بەهۆی ئەمەوە ئەتوانین نووسینێک لە جاڤاسکریپتەکەەوە بیهێنین بۆ ناو HTML-ەکە. جاولانەی بڵێ ئی باشە سوودی چی ئەمە؟ خۆمەتوام لە ناو HTML-ەکە ئەم نووسینم بنووسم و خۆشتر و ئاسانتریشە ڕاستەکەی. بەڵام ئاگەرمانوێ شتێکی وەکو ئەمە بکەین بۆ نمونە من لە جااتەوەی کە ئەم نووسینم خەمە ناو HTML-ەکە من ئەنووسم math dot square root-ی 550 سیفەکەم وەکە بینی ژمارەیە کە ئەمە حساباتێکم بۆکە کە تو ناتوانم حساباتە لە خودی HTML بکەیت ئەمە پرۆگرامین ئەمەد بۆ ئەکات لە ناو HTML-ەکەی پیشانی بە بەهۆی ئەم کۆماندەوە کە ناوی دکمنتت ڕایتە جاوەکە بینن ئەم نووسینە زۆر دوور و درێژە ئەو یعنی مەسم لە دوای سفرەکەەوە کە لە دوای فاریزەکەەوە کە ئەو هەموو ژمارە تری هێناوە ئێمە چۆن وابکەین ئەو ژمارانەکەم کینەوە چەندانێکی کەم پیشان بین باشە لە جاڤاسکریپت تا ئێمە ئەتوانین لە دوای ئەوەی کە ئەومان نووسیوە لێرە دۆتێکدا بنین دوای کە دۆتەکەمان دانە ئەتوانین بڵین تو فیکسد کە فیکسی بکە بۆ چەند ژمارە بە ئارازوی خۆمانە بۆم نەمناڵم دوو سەیڤیەکەم لێرە ڕلۆدیەکەم ئەبینی چی کردمەوە پێم وت کە تەنها دوو خانم لە دوای فاریزەکەەوە دوو خانم پێپشان باسە بەلای بەمەوە سەیڤیکەمەوە سەیڤیکەنەوە چیشم بۆ ئەوکات هێنمەوە ئەمە پێنجە کە سەرلۆدیەکەم بێتە شەش یعنی نزیک یەکاتەوە بۆم لەو ژمارەیە و اینجا هەموو ژمارەکانی ترم بۆ لاعبات بۆ جۆرە ترەماگەر بنووسم سێ سەیڤیکەین ئەبینی سێ ژمارەم پێپشانێت بەم جۆرە